سلاها و ڕیان هیوادارم هەموو لاک باش بێن. ئێمە دەینیستە ئەمڕۆ جۆرەم تربێ یەکەکەین کە لە ئێستاە بۆ ئەم وەرزە گونجاوە پێش ئەوەی بگەیتە هاوین ئەم وەرزە وەرزێکی گونجاوە بۆ ئەو جۆرە متربێویشم تربەی سەوزی پێڵێن کە لە مێوە ئاکرێت لە داری مێو ترێ ئەکرێت متربەیەکی زۆر زۆر ئاسانە. ئێستا ئەتوانن بیکەن و ئەتوانن مەسەلەن مێوێکتان هەیە چەند جۆرێکی تری لێ بدەن یاخود مێوێکی ڕەشە ئەتوانن کۆمەڵێ نەوعی مێوی تری ڕەشی لێ بدەن یاخود سوور و سپیشی لێ بدەن ڕەنگە بیگرەوە ڕەنگە نەشیگرێت چونکە قەدەکانی جیاوازە. بەڵام سەتانەوەتی ئەیگرێت و متربەکە سەرکەوتو بێمە دەین جۆرێکی متربەکەین پێڵێن متربەی سەوز کە لە ئێستا ئاکرێ متربەیەکە دەگمەن هەیە خەڵک بیزانێ و خەڵکێکی باش شەیزانێ و ئەیکات سەرکەوتو شەبێت. ئێمە دەین شێوازی متربەکەین دین قەدێکی سەوزی مێ و هەڵەبژێرین لەم مێوە ئێستا لەبەردەستمانە. قەدەکەی لیەکەینەوە پۆخێکی پێوە بێ یاخود گەڵایکی پێوە یاخود چرۆیەکی پێوە بێت ئەم چرۆیە ئەبڕین و لە خوار ئەم گەڵایە یاخود ئەم لە خوار ئەم گەڵایە پۆخێکی بچووکەی ئەم پۆخە ئەتەقەی دوایی بێتەوە پەلکی مێوەکە و متربەکە سەرگرێت و هیچ کێشەی نابێت. ئێمە ئێستا قەدەمان دیاری کردووە کە لەبەر چاوتانە ئەم قەدە دێنین لە قەدێکی تری ئەدەین لە مێوێکی تری ئەدەین. بەڵام ئەو مێوەی کە متربەی لێ ئەەکەینە بێ قەدەکەی ڕەش بێت یا سوور بێت نابێت سەوز بێت چونکە نایگرێت. ئێمە ئێستا قەدێکمان هەڵبژار لەو قەدێکی سەوزمان هەڵبژار لەو مێوەی کە پێوان مێوێکی جوانە و ترێکی جوانە ئەمانەوێت لەو مێوەی بدەین. ئێستا کە لە بەردەستمانە قەدێکی ڕەش یا سوور هەڵبژێرین بەو شێوێ جوانجان قەدەکە دیارەکەین قەدێکی هەوڵدەن ناسک و زۆر گەورە نەبێت. قیاس یانی قیاس بێ لەگەڵ ئەو قەدە سەوزەی کە هێناوتە قەدە سەوزەکە با تۆزێ بچووکتر بێ کێشەینی. ئەمە دەین ئێستا ئەم قەدە ئامادە ئەەکەین بۆ متربەکردن چەقوەکە چەقۆیەکی پاک بێ یاخود مقاس یاخود ئەو مووسی لەبەر دەستە پاک بێت ژەنگاوی نەبێت بۆ ئەوەی کاتێک ئەی بڕیت و شوێنی متربەکە دیارەکەی شوێنی متربەکە ژەنگ و یاخود مادەی ئەو چەقۆی لێ نەدا ببێتە کاریگەری هەبێت بۆ سەر ئەو متربەیە. ئەمە ئێستا ئەو قەدە سوورەمان ئامادەکرد یاخود ڕەشە ئامادەمان کرد بۆ شێوێت چەقوی لێدەین قاشەکەین باشە ئەیقەڵشین قاشەکەین و ئەیقەڵشین ئەیکەینە دوو لەت زۆر بە یانی زۆر بە وردی دیقات بدەن و هەوڵیش نەدەن بدڕێت یاخود تووشی پارچەبوونیشی زۆر بێت وانەکە ئەم مێوەی ترکە لێدی بگرێت. و ئەم قەدە سەوزەی مێوەکەی ترمان ئاوا جوان جوان لە خوارەوە سپی کرد هەوڵدەن دوو پۆخ یا پۆخێکی پێوە بهێڵنەوە هەتا کەمتر بێ جوانتر و زووتر یەکتر ئەگرێ و دەرەکە. ئێستا دەین ئەمە ئەخەینە ناو ئەو شوێنەی کە قاشمان کرد یاخود قەڵشیمان ئەی خەینە بینی ئەوە زۆر زۆر بە جوانی برینەکان تەوازنە بێ لەگەڵ یەکتری یەکتر ئەگرێ دواتر جوان جوان بە تیپ ئەی پێچین و زەرفێکی لەسەردانین بەو شێوەیە سەرچیقەت بن ودین شوێنی خسمانە سەرەکتری جوان جوان ئاوا بە تیپ ئەی پێچین هیچ شێوێک هەوای بەرنەکەوێت وا باشترە بە تیپ بێ یا خود بە زەرف بێ بە هەر شێوێک بێ بەڵام هەوا لەو برینە نەدا کە گەیشتۆتە یەکتری جوان جوانەی پێچیت بەم شێوەیە دوو پۆخمان لێ هێشتۆتەوە هەوڵدەن پۆخێک یا دوو پۆخێک زیاتر نەبێت. ئەمە دوایی ئەبینن لەو قەدە سەوزەی لێمانداوە دوو پۆخی بچووک هەیە لەو شوێنەی کەچرۆی دەرکردووە یاخود گەڵای دەرکردووە لەوێ دوو پۆخی بچووکی ئەم پۆخانە دوایی گەشەکەن و ئەم نەدارێک و ئەمە جۆرێکی ترەیە لە ترەیەکی ترماندا ئابێتر دوو نەوەی ترێ ئەتوانن چەند جۆرێک ترێ بەو شێوەیە لە ترەیە کابدەن لە مێوێ کابدەن مێوێ کەتوانن بکەنە چەند جۆرێک بەم شێوەیە لە هەر قەدێکی دانەیەکی لێبدەن لە جۆرێکی مێو ئاوا بەو شێوەیە زۆر زۆر سەرکەوتو بێت. ئەمە دواتر ئێمە دەین زەرفێکی لەسەردا ئەنین بەڵام ئەو زەرفە باوە باشترە قەپات نەبێ یانی هەوا بڕکەی نەکا مەسەلەن توان دەبێکی دانێ بەڵام سەرەوەی بابۆش بێت سەرەوەی باکراوە بێت هەوایەک لێ بدا چکە سەرجەوەکە تەبیعیە بۆ مێو و بۆ ئەو چرۆی دەری کردو یاخودە و گەڵای دەری کردو یاخود و پۆخی دەری کردو بۆ تەقینی پێویستی باوایەکی باشەیە پێویستی بەتەوازنێکی باشەیە بۆ هەوایەکە بۆ دەرکردنی ئەوە بۆ یەکگرتنی متربەکە بۆی بەم شێوەیە مە زەرفێکی لێ بەسین سەرەوەی زەرفەکەش کراوەتەوە من نە زۆر زۆر سار دەجەوە کە نە زۆر زۆر گەرمە بڵێ تاسیراتی ئەبێت بۆ سەر متربەکە هەوا نەدا وا باشترە هەوای لێ بدا هیچ کێشەینی هەواش لێ بدا و ئەتوانی بە زەرفێک بیبەستی قەپاتی شیکەی زۆر زۆر ئاسایی یانی هەر جۆرێک بێستا سەرکەوتووە بەم شێوەیە ئەتوان ئەم جۆری متربێ بەو شێوەیە بکەن سەر
سەرکەوتە بێ لە مدەی مانگێک مانگێک و زیاتر یەکگرتنی متربەوە دەرکردنی چرۆ یاخود گەڵا لە ماوەی 50 ڕۆژ زۆر زۆر سەرکەوتووە. 50 ڕۆژ بۆ دوو مانگ سەرەکرێت و ئەم متربەیە بکەن لە ئێستا ئەتوانن مێوێک بکەنە چەند جۆر ترەیەک بدا ڕێگایەکی زۆر زۆر تاقیکەنەوە چەند جۆرێکی لێ بدەن ئەتوانێت سەرکەوتو بێت. هیوادارم هەموو لایکی ئیستیفادەی باشی لێکردبێت و هەوڵدەن ئێستا ئەم متربەیە بکەن.